کە گرنگە باسی بکەین لە فستیڤاڵەکەی دووەکە هەنگوینیش ئیشێکی دیکە لەو بەرهەمانەی کە نمایش کراوە ئیشێکە لە نیعمەتە گەورە خودایەکان وەک ئاماژمان پێدا پێشتریش ئەو ژینگە جوانی کوردستان هەیە تەنیا بوو ئەوە نییە کە ئیلهامی شاعیران ببزوێنێ و وەک ئاماژەمان پێدا هەستی شاعیر ببزوێنێ و دڵی دڵدار بتەزێنێ بەڵکو پەیوەندی بە چیشەوەی پەیوەندی بۆیە چۆن وە بەرهێنان و سەرمایە گوزاران بێن لە بەرهەمێنانی هەنگویندا سەرمایە گوزاری بکەن. ئێستا حەزەکەم زۆر بە خێرایی باسی بەرهەمی هەنگوینتان بۆ بکەم لە هەرێمی کوردستان. بابزانین بەرهەمی هەنگوین چەندە و بەرهەمی هەنگوینی دووەکی چەندە. ئۆکەی زۆر باشە، با داتاکان بێنە ئێرە بۆی سەرنجی بین و بیبینین بابزانین بەرهەمی هەنگوین چەندە. ئۆکەی ئەوە هات، ئێمە 600,000 پورە هەنگ لە هەرێمی کوردستاندا هەن لەلایەن 15 بۆ 16 هەزار هەنگەوانەوە بەخێو دەکرێن. ئەم 600 هەزارە ئێستا داتەکان دو ئەوە دێت دەبینن کە چەنی کۆن و چەنی نوێ. 500 هەزار لەو پورە هەنگانە نوێن، 200 هەزاریشیان کۆنن. لە 175 هەرچی پورە هەنگی عێراقیە کۆی کەیتەوە لە هەرێمی کوردستان، واتە سێ لە سەر چواری لە کوردستانە. ئەو تاتانی کە دەیبین ئەوە بەرهەمی هەنگوینە کە ساڵان هەندێک ساڵ کەمی کردوێنێ، ساڵ زیادی کردو بەشێکی پەیوەندی بە کەشوهەوا و بارانبارین و وشکە ساڵی و ڕەشەبا هەموومانەوە هەیە. ساڵی ڕابردوو 600 تۆن هەنگوین بەرهەم هاتوو ئەم ساڵ لەبەری باران دواکە و دواتر بوو بە هۆکاری ئەوەی کە بارانێکی باش ببارێت لە کۆتاییەکانی ساڵدا، وایکە گوڕگێکی زۆر بەرهەم بێنرێت. ئەو گوڵانەش وای کرد کە 1000 تۆن هەنگوین ئەم ساڵ بەرهەم بێنێت، هەرچەندە جوتیاران دارووبێدارانە بەدەست نەبوونی تاقیگەوە کە لە 140 بەرهەمی جوتیارانی کەم کردوتەوە. گەر تاقیکەی پێشکەوتوو هەبێت بەرهەمی ئەوان کۆنترۆڵ بکات، ئەوان بەرهەمیان زیاتر دەبێت. تێچووی بەرهەمێنانی کیلۆیە هەنگوین وەک دەبینن 15 بۆ 20 هەزار دینارە، و تێکرای فرۆشتنی کیلۆیە هەنگوینیش بە تێکرا هەیە بە ویژدان و هەیشە تۆزێک کەمێک زیادە ڕەویەکە 50 بۆ 70 هەزار دینار کیلۆیە هەنگوین بە گوێرەی قسەی سەرۆکی هەنگاوانانی دووهۆک. ئینشاءەڵا 600,000 زۆر زۆر باش. ئێمە پێداویستی هەرێمی کوردستان 2240 تۆن لە هەنگوین پێداویستی ناوخۆی هەرێمی کوردستانە، بەڵام لە 144 ئەو هەنگوینەی لە کوردستانە بەرهەم دێنێت بەشی پێداویستی ناوخۆی هەرێمی کوردستان دەکات. ئەوەی کە دەیبینن ئەو داتایانەوە هەنگوینی دووهۆکە. هەنگوینی دووهۆک ئێستا بەیتی قەستی دەکەی ئەسلی مەوزوعەیە کە باسی دەکەین. لە ساڵی 2019-2028 تۆن هەنگوین بەرهەم هاتووە، بەڵام ساڵی ڕابردوو 133 تۆن هەنگوین بەرهەم هاتووە. ئەم ساڵ پێشبینی دەکرێت وەکو ساڵی وەکو هاوشێوەی هەرێمی کوردستان ئەویش کەمێک زیاد بکات، یەکو ساڵی ڕابردوو 150 تۆن هەنگوین بەرهەم بهێنرێت. لە دووهۆک 3401 هەنگەوان هەن کە 70,000 پورە هەنجان هەیە. 671 گوند لە سنووری دووهۆک سەرقاڵی بەرهەمێنانی هەنگوینن. ئەوە سەبارەت بەمە. باش، ئێستا باسی چیەکەین؟ ئەواکەین کە ئەو داتانی کە ئێستا دێنە سەر شارشە دەیبینن پەیوەندی بە ئەو وڵاتانەوە هەیە کە ئێمە هەنگوینیان بۆ هەناردەکەین یا هەنگوینیان لێو هاوردە دەکەین. بەڵام ئێمە وەکو هەرێمی کوردستان هەنگوین خۆرنی لە 180 هەرێمی کوردستان هەنگوین خۆرە، لە 153 سعودیەکان هەنگوین خۆرن، لە 158 یەمەنەکان هەنگوین خۆرێکی ئێجگار عەجایبن. بەڵام ئەو هەنگوینە ئێمە هاوردەیەکەین لەبەری پێداویستی ناوخۆ کەمە. ئەوێ پڕی بکەینەوە ئێران و تورکیا و ئەڵمانیا و سعودیا و ئوسترالیا لە وڵاتانە کە هەنگوینیان لێو هاوردە دەکەین. ئیمارات و کۆیت و لوبنانیش لە وڵاتانە کە هەنگوینیان بۆ هەناردە دەکەین، و هەنگوینی دووهۆک هاوشێوەی شارەکانی دیکە لە فێستیڤاڵ نێودەوڵەتەکان لە لوبنان و لە فەڕەنسا و لەمانە بەشداری کردو و پلەی یەکەم و دووەم و سێمیشی لێ بەدەست هێنراوە. ئێستا باباسی یەک زانیاری دیکەتان بۆ بکەم، ئەویش پەیوەندی بە چی؟ پەیوەندی بە قسەیەکی فەیلسوفی گەورە ئاینشتاینەوە هەیە کە ئێستا دێتە سەر شاشە. دەڵێت چی؟ دەڵێت ئەگەر هەنگەکان نەبن ئەوە مرۆڤاتی دوای 4 ساڵ لە ناوەچێت، چونکە ئیشی سەرەکی هەنگەکان بریتین لە گواستنەوەی دەنگکە هەڵاڵە. بە دەلیلی چی ئێستا قسەکانی ئاینشتاین ڕوون دەکەینەوە؟ زۆر بە خێرایی باسی دەکەین کە لە 180 گواستنەوەی دەنگکە هەڵاڵە هەنگەکان لێی بەرپرسیارن. لە کێڵگەیەکدا ئەگەر هەنگی تێدابێ لە 160 بەرهەمەکەی زیاد دەکات، 185 سوودی هەیە هەنگوین بۆ ئەوەی کیلۆیەک هەنگوین بەرهەم بهێنرێت. بەڕێزان پێویستە هەنگەکە سەردانی 4 ملیۆن گوڵ بکات، واتە ئەو هەنگوینەی کە لە دووهۆکا بەرهەم دەهێنرێت سەردانی 520 ملیار گوڵ کراوە، تاوەکو ئەو هەنگوینەی کە لە دووهۆکەیە بەرهەم هاتووە.